باس لە هۆشیاری کۆمەڵایەتی و هەروەها هۆشیاری یاسایی، هۆشیاری ئاینی سەبارەت دەربارەی گێچەڵی سێکسی ئەکەین. وەک ئەزانین کە گێچەڵی سێکسی لە هەموو گەلانی دونیادا، لە هەموو نەتەوەیەکدا، لە تەواوی دونیادا کێشەیەکە کە تەواوی دونیا ئەم کرداری قەدەغە کردووە و تەواوی دونیا لە ئێستادا بەداخەوە بە هەرێمی کوردستانیشەوە کەسانێک هەن لە هەردوو ڕەگەز بە ڕەگەزی نێر و بە ڕەگەزی مێوە ڕووبەڕووی گێچەڵی سێکسی ئەبنەوە بۆیە تەوەری یەکەمی پڕۆگرامەکەی ئەمڕۆمان تایبەت کردووە بە هۆشیاری کۆمەڵایەتی و یاسایی لەبارەی هەراسانکردنی گێچەڵی سێکسیەوە و هەروەها هەراسانکردن لە ڕێگەی تەکنەلۆژیاوە خاتوونێکی ئازیز کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە لە شاری سلێمانی سیمینارێکی تایبەت بە هۆشیاری کۆمەڵایەتی و یاسایی دەربارەی گێچەڵی سێکسی ئەنجامدا کە ئەم خاتوونە یەکێک بوو لەو کەسانەی دیکە کە لە سیمینارەکەیا بەشدار بوو و قسەی تایبەتیان هەبوو قسەکان لە ڕووی کۆمەڵایەتی بوو قسەکان لە ڕووی ئاینی بوو و هەروەها لە ڕووی یاساییشەوە قسەی تایبەتی لەسەر کرا و سیمینارەکە بۆ ماوەی ڕۆژێک بەردەوام بوو چەند کەسێک لە سیمینارەکەیا بەشدار بوو، ئەمڕۆ خاتوو گەشاو عەبدولقادر لامان میوانە کە باسمان بۆ ئەکات هەرێمی کوردستان بەپێی داتاکان ئایا داتایەکی فەرمی لەبەردەستایە کە هەرێمی کوردستان لە کوێی وڵاتانی دونیادایە لە ڕووی گێچەڵی سێکسیەوە و ئایا چۆن هەرزەکاران و چۆن مناڵەکانمان بەجۆرێک پەروەردە بکەین کە لە گێچەڵی سێکسی و هەروەها لە تۆڕە کۆمەڵایەتیەکان لەبەرەوەی گێچەڵی سێکسی لە ئێستادا تەنها ڕووبەڕوو نییە کە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانیشەوە کە ئەوەش بە جۆرێک لە گێچەڵی سێکسی هەژمارەکرێت پێویستە کە مناڵان و هەرزەکاران ئاگادار بکەینەوە کە چۆن ئاگاداری خۆیان بن تاکو ڕووبەڕووی گێچەڵی سێکسی نەبنەوە. خاتوو گەشاو عەبدولقادر ئەندامی بۆردی گەشەپێدانی مرۆیی و ڕاهێنەر لە بواری پەروەردەی هەرزەکاردا لە ستۆدیۆ لامان میوانە و بانگیش دەکەین بۆ ستۆدیۆ. فەرموو مامۆستا. مامۆستا گەشاو بەیانی باش. ئەحواڵت باشی خۆشبی زۆر سپاس بژیت. بەخێر بێ مامۆستا گەشە. زۆر سپاست دەکەم بژیت مەمنون. مامۆستا لەم چەند ڕۆژەی ڕابردووە سیمینارێکتان ئەنجامما خۆت و چەند کەسێکی دیکە لە سیمینارەکەیا بەشدار بوون و پێشکەشکاری سیمینارەکە بوون ئەگەر باسێکمان لە سیمینارەکە بۆ بکەیت. بەڵێ لە بیستی حەوت ڕۆژی پێنجشەممە لە هۆڵی خاک سیمینارێکمان پێشکەش کرد سێ کەس بووین یەکەمیان ناونیشانی سیمینارەکەمان بریتی بوو لە هۆشیارکردنەوەی گێچەڵی سێکسی کە یەکەمیان من بووم پێشکەشکاری سیمینارەکە و فکری منیش بوو هەر سیمینارەکە من لە ڕووە کۆمەڵایەتی و دەرونیەکانی باسی گێچەڵی سێکسیم کرد پارێزەرێکی بەڕێز کە لە هەولێرەوانێ هاوڕێ خۆمان بوو تەشریفی هێنابوو بۆ ئێرە ئەو لە ڕوویە یاسایەکە و ئەو مادانەی کە بۆ سزادانی گێچەڵی سێکسیە وەروە خاتوو کەوسەر کە بەڕێوەبەری ئەوقافی کتێبخانەی ئەوقافی سلێمانیە ئەو لە ڕووە ئاینیەکەوانێ هەرسێکمان قسەمان لەسەر کرد مەبەست لە ئەنجامدانی ئەم سیمینارە چی بوو بۆ وشیارکردنەوەی تاکی کۆمەڵگا کە بێدەنگ نەبن کە یاسا هەیە کە گێچەڵی سێکسی هەموو ئەم بارانە ئەگرێتەوە یەعنی بە ورد و تێر و تەسەلی باسمان لە بابەتەکە کرد لەو سیمینارەیا. بەڵێ تا چەند گرنگە ئەم جۆرە سیمینارانە یەک جار نەبێت بۆ نمونە لە ماوەی مانگێکا یەک جار نەبێت یان لە ماوەی چەند مانگێ لە ماوەی ساڵێکا چەند سمینارێک نەبێت و کۆتایی پێ بێت ئەمە بەردەوامی هەبێت. بە ڕەئی من ئێمە چۆن ڕۆژانە پێویستمان بە هەوایە چۆن پێویستمان بە ئاوە، پێویستمان بەم بابەتانە هەیە، چونکە بابەتێکیە تا بڵێی هەنووکەییە، بابەتێکی سەردەمیانەیە، بابەتێکە لە ئێستایە ئەگەر بڵێم لە سا نەوەی لە کچان و لە کوڕان تووشی گێچەڵ ئەبنەوە، بەڵام هەمووشی فەرامۆش کراوە، هەمووشی بێدەنگ کراوە، لەبەر ئەوە زۆر زۆر زەروورە یەکەم وەکوو لە ڕۆی لە ڕووی وشیارکردنەوەوە، دواتریش بۆ ئەوەی کە بزانرێ لێپرسینەوە هەیە بەرامبەر بە کەسی گێچەڵ پێکراو. باشە. گێچەڵ پێکەر. بەڵێ. چی بە گێچەڵی سێکسی حساب ئەکرێت؟ ڕەنگە کەسێک شتێک بەرامبەر هەرزەکارێک بکات یان شتێک بەرامبەر مناڵێ بکات ئاگادار نەبێت لەوەی کە ئەمە گێچەڵی سێکسیە و بێ مەبەست بێت بەڵام چی بە گێچەڵی سێکسی حساب ئەکرێت؟ بەڵێ. ئێمە گەر جارێ پێناسێکی کورتی گێچەڵ بکەین خۆی گێچەڵ چیە چونکە چەند جۆرێکی هەیە ئێمە تەوەرەکەمان گێچەڵی سێکسیە جارێک گێچەڵ جۆرێک لە توندوتیژی. کە. کە بەرامبەر کەسێک ئەنجامەیرێ ئیتر ئایا ڕەفتارێکە هەڵسوکەوتێکی نەگونجاوە کە لەلایەن کەسێکەوە یا چەند کەسێکەوە جاروایە لەلایەن چەند کەسێکەوە بەرامبەر کەسێک ئەنجام ئەدرێ گێچەڵی سێکسیش چەند بوارێک ئەگرێتەوە بەڕێزە زۆر جوانت فەرموو لەوانەیە هەندێک کات هەندێک شت ئەکرێ لەوانەیە نەزانین ئەمە گێچەڵی سێکسیە بەرامبەر بە کەسی بەرامبەرمانی ئەکەین گێچەڵی سێکسی چێگرێتەوە جاری وایە بە وشەیە دەربڕینی هەندێ وشەیە کە بۆ کەسی بەرامبەری ئەکەین جاری وایە هەندێ دەنگە دەرئەبڕێ لەوانەیە دەنگێکی وروژێنەر بێت با بڵێین جاری وا هەیە لە ڕێگەی جوڵەی لەشەوە بۆ نمونە دەست لێدان دەست پیاهێنان بە هەندێ شوێنی نەشیاوی لەشدا لەوانەیە کە ڕێگە پێدراو نەبێ بۆ نمونە خاوەن کارێک کچێکی ناسکی جوانی لەلایە ئیشەکە بە هەوەسی خۆی دەزێنێ بەسەر شانی یانی لەوانەیە ئەو کچە پێی خۆش نەبێ ئەمە ئەکەوێتە قاڵبی گێچەڵەوە چونکە وردە وردە ئەم کەسە ڕائەهێنێ لەوانەیە نەتوانێ ئەم کچە قسە بکات لەوانەیە نەتوانێ ڕووبەڕوو بێتەوە جۆرێکی ترمان هەیە چاودێری کردن چاودێری کردن کە ئەمەیان لەوانەیە زۆر هەست پێکراو نەبێت لە ناو کۆمەڵگەی ئێمە هەیە بەس نەزانی کە ئەکەێتە قاڵبی گێچەڵ پێکردنەوە چۆن چاودێری کردن چۆن؟ بەڵێ بۆ نمونە لە ناو شوێنێکە بۆ ئێمە لە ناو خوێندنگایەکە بۆ نمونە مدیرێکی پیاومان هەیە ئەم مدیرە لەسەر یەکێک لە مامۆستاکان چاوی بە دائیمی ئاڵێ کامێراکەی لەسەر ئەوە بە دائیمێ هەواڵی ئەپرسێ بە دائیمی ڕۆشتنەوەی هاتنی تەنانەت جاری وای ئەگاتەوەی لەبەر دەرگای ماڵیان چاودێریەکە لە تۆڕە کۆمەڵاتیەکان چاودێریەکە بۆ بۆی هەموو ژیانی ئەوی لەبەر دەما بێ وردە وردە ئەچێتە ناو بابەتەکەوە ئەمە چاودێریکردن جاری وایە بانگهێشتکردن دەعوەتکردن ئەمەشیان جۆرێکی ترە دەعوەتکردن کەی بۆ نمونە ئێستا لە ناو گەنجانمانا زۆر ئەمە باوە شوقە هەیە ماڵی خۆیانیان هەیە باخیان هەیە کۆمەڵێ هاوڕێن یەکێکیان تایە ئەیانەوێ ئەهاڵێ لای خۆمانەڵێ ئەیانێ ملی بشکێنن ئەیانەوێ یا ناموسی بەرن بیڕوشێنن لەکەداری کەن چی ئەکەن دەعوەتی ئەکەن کە دەعوەتی ئەکەن لەوێ جاری وا کچێکە ناسکێ نێرگەلە ئەخەنە بەردەمی مەشروب ئەخەنە بەردەمی ڕەسمەگرێ ئەمە کچە ئاگای لێ نییە کە ڕەسمەگیرێ ئەمەش ئەچێتە قاڵبی بەڵێ گێچەڵی ئەمە سێکسیەوە. بەڵێ ئەمەیان زۆر زۆر کە ئێستا باوە لە ڕێگەی ئەمەوە دوای وەکو بڵێی ڕەسمەکانی پێ ئەفرۆشێتەوە تۆ ئەم وێنەیەت لای منە ئەگەر کۆمەڵێ شت لەگەڵ منا نەکەی ئەنجامی نەی ئێمە ئەم ڕەسمانەی تۆ بڵاو ئەکەینەوە تەوان ئەمەش ئەترسێ جاری وا هەیە دایک و باوک ئاگای لێ نیە کچەکەی ئەچێتە ئەم شوێنە یعنی ئێمە دوای باسێکەین ئاماژەی پێین کە دایک و باوک ڕۆڵی چییە پەروەردە ڕۆڵی چییە ئەمە ئەویان ترسناکترینیان گوێزانەوەی گێچەڵی ئەلکترۆنیە بۆ گێچەڵی سێکسێکە ئەمەیان مەترسیدارە کە ئێستە کۆمەڵگای کوردەواری بەهۆی پەرەسەندنی تەکنۆلۆجیاوە لە ماڵەکانمانا تەبعەن کۆمەڵگای ئێمە بەداخوانێ شتە شازەکان وەرەگرین شتە خراپەکان وەرەگرین ناچین ڕۆ باشەکەی social media باش وەرگرین و زۆر بەکاری مەبەستمە بێنین. لەسەر ئەو ئەلکترۆنێکە قسە بکەم بەڵێ. لە تۆڕە کۆمەڵایەتییەکانا چی بە بەڵێ. گێچەڵی سێکسی حساب ئەکرێت؟ بەڵێ گێچەڵی سێکسی چۆن ڕوو ئەیا جاری وایە تۆ ئەبیتە هاوڕێی یەکێک بەڵێ. لەم کاتەیا یەکەم جار بە سڵاوێکە بە نامە ناردن و بە ناسین و دواتر وردە وردە جاری وایە نوکتەی نەشیاوی بۆ ئەنێری سەیرکە نوکتەی نەشیاو دواتر ئێ خۆ هەر ئەویش هەستی هەیە ئەویش کەسێکە خاوەن هەستە، خاوەن سۆزە، لەوانەیە بیرکردنەوەکانی چی لێ بێ بجوڵێ، بە تایبەتی لە هەندێک کاتا بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیکان نەگونجاوە و دوای ئەوە وێنەی بۆ ئەنێرێ، وێنەکان وێنەی ئاسایی نین، دواتر ڤیدیۆی بۆ ئەنێرێ، دواتر داوای لێ ئەکا ئەو ڤیدیۆی خۆی بۆ بنێرێ یا ڕەسمی بۆ بنێرێ، ئەمانە دوای بەکارئەهێنێتەوە، ئەمە هەمووی ئەکەوێتە قاڵبی جاری وایە لەوە ئەکەوێتە هەڕەشەکردن. لەوانەیە ئەگەر بڵێم ئەوانی کە لە مەحکەمە ئیشەکەن لە دادگاکان ئیشەکەن یاخود ئەوانەی سنتەری هینیان هەیە دەرونیەکانیان هەیە ئەم کەیسانیان زۆر زۆر لابێ کە زۆرترینیان ئێستا کچە هەرزەکارەکانمان کەوتونەتە ئەو داوە کە لە نەزانیان لە بڵین خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکان هەندێ وێنەیان ناردووە بۆ کەسی ئێستا لە ژێر هەڕەشان ئێستا لە ژێرەوە هەندێکیان خۆیان کوشتووە نەک هەر کچ و کوڕی هەرزەکار، کەسانیش زۆر دیارمانە بۆ لە کۆمەڵگای کوردیە کە کەوتۆتەوە خۆی کوشتووە. لەوانەیە ئێستا کەم باس یەکەم خەڵک هەبێ بڵێ ئا فڵان کەس لەبەرەوەی خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان کەوتۆتەوەی ژیانی کەوتۆتە مەترسیدارەوە کەوتۆتەوەی کە پڕوپاگەندەیەکی زۆری بۆ کرا جار وایە خراپیش نەبووە کەسەکە بەڵام ئەونەیان پڕوپاگەندە بۆ کردووە یا لە جێی ئەو فەیسبووکەکەیان بەکارهێناوە. ئێستا هەیە ئەوە یعنی فەیس هاگەکرێ فەیسبووکی و بەکارێنێ بۆ ڕەفیقەکانی نامەی خراپە نێرێ شتە نێرێ ئەمە گێچەڵی سێکسی حسابەکرێ هەموو. باشە مامۆستا گەشاو گێچەڵی سێکسی تەنها بەرامبەر کچێک یان بەرامبەر هەرزەکارێکی کچ ئەکرێت یان نەخێر نەخێر بەرامبەر کوڕ و بەرامبەر بەڵێ بە پیاو و حەزەکەم مناڵیش ڕوونکردنەوەیەکی لە هەمان تەواو کاتا ئەگرێتەوە؟ بەڵێ دەستەکانت خۆش بێ پرسیارێکی زۆر مەعقولە گێچەڵی سێکسی نا لە نێوان یەکەم زۆرترینیان لە هەموو کۆمەڵگایەکا چونکە ئێمە ئەزانین گێچەڵی سێکسی تەنها تایبەت نییە بە کورد تەنها تایبەت نییە بە سلەیمانی کە ئێمە ئیستا باسی ئەکەین تایبەتە بە هەموو جیهان و ئەمە شتێکیش نییە تازە بێ هەر لە کۆنەوە ئەم گێچەڵە هەبووە بەڵام لەوانەیە ئێستا فراوانی و زیاترینی بەخۆیەوە دیبێ گێچەڵی سێکسی باوترینیان پیاوان بەرامبەر ژنانی ئەکەن ئێمە ئەزانین لە کۆمەڵگای کوردیا جاری وا هەیە کچێ بەسەر جادەیا ڕوا تەعلیقی لێیرێ تەعلیق لە جلیەتی لە شێوەی جەستە و لەش و لاریەتی ئەمەش هەر گێچەڵی سێکسیە کە لەلایەن پیاوانەوە زۆرترینی ئەنجام مەیرە جار وایە گێچەڵ لە ناو سیارەیەکە لە ناو تەکسیەکە بەرامبەر بە ئافرەت دەکرێ بە تەعلیق لێیان و بە قسەکردنی ناخۆش و کۆمەڵێ شت کەواتە پیاوان زۆرترینیان بەرامبەر ژنانی ئەکەن دوای ئەوە هەمانە پیاوان بەرامبەر بە مناڵی کچی کوڕ و کچی بەرامبەر کچ و کوڕی مناڵی ئەکا یانی بەرامبەر هەردووکیان من زۆر جار ئەڵێم بە خوێندکارەکانیشم ئەڵێم بە دایک و باوکان بە مناڵی خۆم ئەڵێم زەرورە مناڵەکە بزانین لەگەڵ لە کەیا ئەنێریتە دەرەوە یعنی بەڕاستی مارکێتەکان ئەحترامن بۆیان لەوانەیە ئینسانی زۆر زۆر باشی تیابێ بەڵام لەوانەیە ئینسانیشی تیابێ بە مەبەست ئیش کات هەر بۆ ناوزڕاندنی کۆمەڵێک کەسە بە بڵاوکردنەوەی بەدڕەوشتیە ئیحترامن بۆ زۆرینەیان بەڵام سەیرەکەی کچێکی مناڵ تۆ لە سەعات دوانزە و نیو نیوەڕۆ بۆ یەک کە خاستن لە ئێستایا گەرمایە کەس بە دەرەوە نییە لەوانەیە بە مەبەستیش نەبێ بەڵام ئەنجام بگیرێ شتێ بکرێ بەرامبەر ئەم کچە مناڵە ئەویش کچێکی مناڵە ئەترسێ ناوێرێ قسە بکە یا بەرامبەر بە کوڕێکی مناڵ دوای ئەوە ناردنیان بە تەنیا بۆ شوێنان بە تەکسی ئەمانە یعنی زیاتر لەو کاتانەیە پیاوە کاتوان بەرامبەر کچە مناڵەکە کوڕە مناڵەکەی بکە هەمانە ژنان بەرامبەر بە پیاوانی ئەکەن یعنی ئەمەشیان ئێستا زۆر زۆر هەیە لەوانەیە گوێتان گوێبیست بووبێتن لە تۆڕە کۆمەڵاتەکان ماوەیە پێش ئێستا سێ چوار مانگە لە ڕاپەڕین پیاوێک هێرشی کرابووە سەر لەلایەن چەند ئافرەتێکەوانە زیاتر ئەمەیان ژنانی عەرەب بەرامبەر بە کوردی ئەکەن ئەویش بە مەبەستی لێسەندنی بڕە پارە و ئاڵتون و کۆمەڵێ شتە ئەم بابەتانە ئەنجامەیەن هەر هەشە نەک لە کۆمەڵگای کوردیە لە وڵاتە ئەوروپیەکانیشا هەیە دوای ئەوە ژن بەرامبەر ژنی ئەکا پیاو بەرامبەر پیاو ئەمەشمان هەیە ئێستا ئەمەیان ئەم دەست بردن و شتە زیاتر لە ناو پیاو بۆ پیاوانایە یا ژن لە ناوان ژنانایە یعنی بۆیە زۆر جار ئێمە دایکان ئەڵێ وەڵای من نایەڵم کچەکەم بەر بچێتە دەرەوە دای من ڕەفیقەکەی لە ماڵە لەگەڵیایەتی ئەمەیان خەتەرە تۆ ژوورێکت بۆ تەرخان ئەمە کردووە لە خەتەرترە. ماڵ ئەمەیان خەتەرترە تۆ باش ئەزانی کچەکە و موئەدەبە ئاقڵە بەڵام کچێک لەگەڵیا دائەنێی نازانی ئەو چۆنە. ناشزانێ چی ئەکات دایک هەبوو ئەڵێ کە چوومەتە ژووری کچەکەم تووشی سەدمە بووم ئەڵێ بە ناوی جل تاقیکردنەوەی جلی نەورۆز و جلی کوردیەوە کۆمەڵێ شتم بینیوە ئێ خۆی لە دوو شتی واوە یەعنی بەڕاستی ئێمە تەلەبەی داخلی بووین چوار ساڵ نەمان هێشتووە کەسێ بمان بینێ کە خۆمان ئەگۆڕین و ئاماداکەین بۆ کولیە بەڵام ئێستا زۆر بە حڕیەت من تەلەبەم دیوە لە ناو پۆلە خۆی تاقی کردۆتەوانێ جلی تاقی کردۆتەوانێ یعنی ئەمانە هۆکارن تۆ پیشاندانی جەستەی خۆت بەرامبەر کەسی بەرامبەر لەوانەیە بێتەوە ڕوودانی گێچەڵی سێکسی ئەمانە یعنی لە هەموو کەسێکەوە بۆ کەسی ئەتوانرێت مامۆستا گەشاو خێزان ئەرکی چیە لێرەیە من ناکرێ خۆ مناڵەکەم سجنی کەم ئیتر هەر نەینێرمە دەرەوە یانی ئەگەر لە جۆرێک بە جۆرێک لە جۆرەکان ئەگەر وا هەفتەیەک نەمناردە دەرەوە وا من مانگێک چاردوو چاودێریم کرد وا چەند ساڵێک چاودێری ئەم مناڵم کرد بەڵام خۆ هەر ئەبێ بە تەنیا بچێتە دەرەوە خۆ ئەرەبێ هاوڕێی خۆی هەبێت زۆر تەواو من چۆن پەروەردەی ئەم کەسە بکەم چۆن پەروەردەی ئەم مناڵە بکەم تاکو ڕووبەڕووی گێچەڵی سێکسی نەبێتەوە؟ زۆر تەواوە. تەبعەن یەکێک لە هۆکارەکانی ڕوودانی گێچەڵی سێکسی خۆی پەروەردەی نادروستە بەڵێ. و کێشە خێزانییەکان کە هەردووکیەکێتە قاڵبی پەروەردەوانە. قسەکەت زۆر جوانە. خۆ ئێمە نابێ مناڵەکانمان بەستینەوە. نابێ دوای ئەو نە کەسایەتیان لاواز بێت نەتوان ڕووبەڕووی کەسی بەرامبەر بەرامبەر کەسە گەورەکان هەڵسوکەوت کەن یا بەرامبەر هاوتەمەنی خۆیان هەڵسوکەوت کەن بەڵام ئەی ئەرکی دایک و باوک چییە؟ یەعنی بەڕاستی کۆمەڵێ شتێ ڕوونکردنەوەی بۆ بکرێت هەر لە مناڵیەوانێ بە پێی تەمەنەکەی خۆی باسی کۆمەڵێ زانیاری جەستەی خۆی بۆ بکا چۆن تۆ پێی ئەڵێی ئەم دانانە نابێ شتی ڕەقی پێ بشکێنی. ئەبێ باسی کۆمەڵێ شتی لەشولاری خۆشی بۆ بکەی پیشاندانی هەندێ شوێن کە دەست لێدانی بڤەیە یانی بەڕاستی تۆ ئەمە ئەبێ بکەی لە مناڵیەوانە وردە وردە ڕای لە مناڵیەوە دیاری کراوە لە چ تەمەنێکەوە من ئەبێت ئەمە بە مناڵەکەم بڵێم ئەگەر کوڕ بێ یا کچ بێت؟ بە پێی تەمەنەکان سەیرکە مەسەن مناڵێکی بچوک دایە من چۆن لە دایک بووم تۆ ناکرێت تەفاسیل وەکو دکتۆرەی هەموو شتێکی بۆ باس کەی نا ئەوەیان گونجاو نییە بەڵام ئەبێ بڵێ لە لەشی ئەم دایکەوانە مناڵ یەتە دەرەوە یانی تۆ ئەتوانی بە شێوەیەکی زۆر بەسیت هەتا بووکێک شتێکی پیشان بێ بڵێ ئاوا یەتە دەرەوە ئەم مناڵە تێگا ئیتر ناگەڕێ بە دوای ڤیدیۆیەکا چییە و چۆنە یا مناڵ چۆن دروست بووە ئەها ئەڵێ کل شیء ممنوع مرغوب هەموو شتێک کە شارراوە بوو تەنانەت لای خۆشمان حەزەکەین بگەڕێین بە دوایا لەبەرئەوە با شتەکان مەمنوع نەبن ئەگەر من کاتم تەرخان کرد ئەگەر کۆمەڵێ زانیاریم یا بە مناڵەکەم ئەگەر خۆیم لێ نزیک خستەوە و دەستم کردە ملی و باوەشم پیا کرد و ڕێز و ئیحترام و خۆشەویستیم پێ بەخشی بڕوات بێ هیچ شتێکی شارراوە لە بەینی من و ئەو مناڵە نامێنێ تۆ بە پێی تەمەنەکەی سەیرکە کچێکی هەرزەکارە خۆ پێش ئەوەی بکەوێتە سوڕی مانگانەوە با ئێمە بۆی باس کەین کە ئەمە فرمانی لەشی تۆیە ئەسڵەن ئەگەر نەکەویتە سوڕی مانگانەوە کەواتە تۆ لەشولارە نەخۆشە تۆ کە ئەوت بۆ ڕوون کردەوە کە کەوتە سوڕی مانگانەوە تووشی سەدمە نابێ ناچێ لە ڕەفیقەکەی وەریگرێ ناچێ بە دوای سەرجاوەکی هەڵەیا بگەڕێ ئێ خۆ تۆ کە ئەڵێی بڵێن سێکس هەموو ئەم شتانە ئەگرێتەوە پێکهاتەی لەش ئەگرێتەوانێ فرمانی پێکهاتەکان ئەگرێتەوانێ و یعنی کۆمەڵێ شتە بەڵام لای ئێمە بە هەڵە بەداخەوە تێگەیشتوین لەبەرەوە ڕوونکردنەوە زۆر زۆر زەرورە ئەمە یەکەمیان جا دەردی تۆ فەرمووت ئێ خۆ ئێمە چۆن مناڵەکەمان حەبسکەین نەینێرینە دەرەوانێ ئەمەشیان لە تەواوە کاتێکا کە گەورە بوو بەڵێ هەر کە ئەچێتە گەورەش دەرەوە بوو بە تایبەتی لە ڕەنگە هەرزەکارا تووشی شۆک بێ کە بچێتە دەرەوە و بەڵێ ئاسانتر ببێتە نێچیرێکی ئاسانتر بۆ بەتاکی ئەوانەی کە دەستەمۆ ئەبێ ئەو کاتە مەبەستیانە. لەبەر ئەوە تۆ پێویستە یەکەم جار هاوڕێکەی کە هەڵی ئەبژێرێ بزانی کێیە بزانی خێزانەکەی کێیە بەڕاستی ناسینی خێزانی هاوڕێکانی مناڵەکانمان ئەوە ئەرکی سەرشانی ئێمەیە چونکە من ئەڵێم ئەگە پەروەردەیەکی جوان لە کێوە لە دایک و باوکە کەواتە کە تۆ دایک و باوکەکەی ناسی خەمی مناڵەکەی و نەبێ ڕاستە زۆر جار ئێمە ئەڵێین دەرەوە کاریگەری هەیە ئەمە یەکێکیان تۆ پەروەردەی جوانت کرد هاوڕ کەسوکاری و ناسی وا فێری کە کە چوە دەرەوە شتت بۆ باسکە یعنی نەک یعنی ئیتر ببێ بە توتی هەرچی شتە بۆت باسکە بەڵام با سەراحەتی هەبێ لە بینی تۆ هەتا ژن و مێرد کە ئەچنە ترسێکی نەبێ. دەرەوە بەڵێ ژن و مێرد کە ئەچنە دەرەوە لەوانەیە من ڕۆژ لە ڕۆژان شتێکم توش بێ یەکسەر ئێمە بۆ مێردەکەم باس کەم بۆیە دوا ڕۆژ ئەگەر شتێک بوو بڵێم ئەها ئەوە لەوەوە هەڵی یاوە وە کوڕەکەشم یا کچەکەشم ئەبێ وا فێرکەم کە هاتەوە بۆم باسکە ئەمە ئەویان ئێمە کۆمەڵێ شتێ بە هەڵە ئەیکەین بەرامبەر مناڵەکانمان بۆ نمونە زۆر جار لە گەورەم بیستووە ئەڵێ مەچۆ سەر باوەشی هەموو کەسێ دامەنیشە دوای ئەوە مەهێڵە گەورەکان زۆر نزیک بنەوە لێت ئێ باشە بۆی باسکە بۆ ناهێڵی بچێتە لای کەسێکەوە مامێکە خاڵێکە برایەکە باوەشی پیاکات تۆ ئەمانە کەسی نزیکن باوەشیشی پیاکەن ماچیشیەکەن بەڵام ئەبێت تی بگەیەنی بڵێ سنوورێک هەبێ لەم باوەشە سنوورێک هەبێ لەم دانیشتنە سنوورێک هەبێ لەم تەنیاییە چونکە جاری وایە ئێمە ئەوەشمان بیر نەچێت گێچەڵ لەلایەن مام و خاڵەوە بەرامبەر بە مناڵەکان ئەکرێت لەلایەن باوکەوە بەرامبەر کەس لەلایەن خەزوورەوە بەرامبەر بە بووکەکەی کراوە لەبەرەوە تۆ تێگەیەنە کە دەستی برد بۆ شوێنێکت سنوورێ دانێ بۆی ستۆپێک بکە پێی نەهێڵی زیاتر بڕوا تۆ کە ئەم ڕوونکردنەوەی بۆ کرد ئەیش بیری لێ کاتەوە کاتێ ئەکەوێتە مۆقفە بەس من هەر پێی بڵێم لەگەڵ گەورەکان نزیک مەبەرەوە دامەنیشە سبەینێ کە تێکەڵ بە کۆمەڵگا بێ لەوانەیە زۆر لە تەمەنی خۆی گەورەتر بێ ئەی ئەگەر نزیک نەکەوتەوە کەواتە کەسێکی لاواز کەسێکی گۆشەگیر کەسێکی خاوەن تایبەتمەندی کۆمەڵایەتی نابێ کەواتە کەسێکی چیمان دروست کرد ئێمە هیچمان دروست کرد تەنها قاڵبێکە و خستمانەتە ناو گۆشەگیرە کۆمەڵگاوە بێ. بەڵێ بەڵێ. لەبەرەوە یعنی ئەمە خێزان دەوری هەیە لە باشە دابین مامۆستا کردنی. دیاری کراوە بەپێی سمینارەکان و بەپێی ئەو لێکۆڵینانەی کە بەڕێزتان کردووتانە سەبارەت بە دەستدرێژی سێکسی هەرێمی کوردستان بەپێی داتاکان لە کوێی وڵاتانی دنیادایە؟ بەڵێ سەیرکە تەبعەن با لێرە بڵێین داتایەکی فەرمی لە هەرێمی کوردستان سەبارەت بە دەستدرێژی سێکسی یان گەچەڵی سێکسی لەبەردەستە؟ خۆی هەیە بەڵام ئەوەی ڕاستی بێ ئێمە پارێزەرەکەمان کە هاتبوو بۆی کردین لە هەولێرەوە هاتبوو ئەو داتایانەش لای کێ ئەکرێت زیاتر ئەو بەشانەی مکافحە زیاتر ئەو پارێزانە کە ئیش لەسەر ئەو کەیسانە ئەکەن چکە خۆ پارێزەریش ناچێت لەسەر هەموو کەیسێ ئیشکا وەکو داتا لامان نەبوو و من هەتا بۆ ئەم بەرنمەیە دوێنێش بەرنمەی ترم هەبوو ئەم هەفتەیە هەر بەرنامەم هەیە هەر پرسیارم کردو لە چەند پارێزەرێک ئەڵێ ئەو تایبەتمەندی خۆی لای پارێزەری تایبەت هەیە منیش خۆ هەموو پارێزەرەکان هاوڕێم نین لەبەرەوە دەستم نەکەوتەوە بەڵام ئەتوانم بڵێم بۆ بە دیاریدا یعنی لە زۆر زۆرە لە ناو کۆمەڵگای کوردیا زۆر زۆر بڵاو بۆتەوە بە بەداخەوە. تایبەتی ئەم پێنج شەش ساڵەی ئەخیر تاوان هۆکار زۆرە ئێستا باسی بەڵێ. هۆکارەکانیش ئەکەین زۆر بڵاو بۆتەوانێ بەڵام زۆریشی خەفە کراوە زۆری شارراوەتەوە زۆری باس ناکرێ گرنگە ئەوەش هەر لام باس کەین. بە وردی باسی ئەو شاردنەوەیە بکەین. ئێستا باسی بەڵێ. ئەوەش ئەکەین بەڵام حەزەکەم توێژینەوەیەک کە لە ئوسترالیا کراوە بەڵێ. ئەوە باس کەم بۆ بینەران ئەم توێژینەوەیە لە ساڵی 2016 لەلایەن ڕێکخراوی مافی مرۆڤەوە کراوە کە ڕێکخراوێکی فەڕمییە کە ڕێکخراوە سەربەخۆیە لە حکومەت ئەم ڕێکخراوە بۆی هەیە یانی ئەو شتانەی کە ناشازە ناباوە دەستنیشانی بکات چونکە ئەو ئیش لەسەر مافی کەسایەتیەکان ئەکا لەسەر 39 زانکۆ کرا لە ئوسترالیا لەسەر 31 هزار گەنج کرا کە خوێندکاری زانکۆ بوون ئایا گێچەڵی سێکسی پێکرێت و لە کوێدا پێدەکرێت یعنی ئەمە دوو پرسیار بوو لە توێژینەوەکە باسەکە لە سا 51 و نیویان کە ئێمە ئەڵێن وڵاتی ئوسترالیا ئازادبوونیان زیاترە لە ئێمە کەسێکی یعنی کراون ئەوان وەکو ئێمە یعنی خاوەن کللتورێکی ڕاست خاوەن کللتوری خۆیان بەڵام مقەدین ئێمە وەکو دۆلێکی ئیسلامی زیاتر بە کۆمەڵی عادەت و تەقالیدەوە بەڵام ئەوان خۆ ئازادیشن سەیرەکەی گێچەڵی سێکسیشی تیا ئەنجامیراوە و لە کوێ کرا کە پرسیاریان لێکردن لە حەڕەمی زانکۆ لە ناو زانکۆکانە کە تۆ ئەڵێی زانکۆ یعنی بەڕاستی زانکۆ لای من شوێنێکی زۆر پیرۆزە حەیفە شتی وای تیا ڕووبا لە شوێنی ئاهەنگەکانیانە زیاتر چونکە ئەوان دیسکۆوینیان هەیە لەو شوێنانەیە و زۆرترینیشی لە ژووری تایبەتی مامۆستاکانیانە مامۆستای زانکۆ من ئەڵێم ئافەرین مامۆستای زانکۆ تۆ پێگەیەکی کۆمەڵایەتی بەرزت هەیە ڕێشۆنبیری کۆمەڵایەتی لە ڕۆ زانستیەکە و پێگەیەکی بەرزت هەیە یعنی حەیفە تۆ بەرامبەر خوێندکارێک گێچەڵی سێکسی ئەنجام بێ ئەمە لە وڵاتێک و ئوسترالیا ئەی ئەبێ لە وڵاتی ئێمە چۆن بگوزەرێ بەڵام داتام لەبەر دەستانیە وەکو داتا. باشە مامۆستا باست لە شاردنەوە کرد. بەڵێ. شاردنەوەی کەسێک کە گێچەڵی سێکسی پێ کرابێت و خۆی بە تاوانبار بزانێت لەوەی کە باسی ئەم ڕووداوە نەکات کە بەسەری هاتووە، باسی ئەو گێچەڵە سێکسیە نەکات کە لەلایەن کەسێکەوە کراوەتە سەری، ئەمە تا چەند گرفتە لە ڕووی دەروونیەوە بۆ ئەو کەسە؟ بەڵێ تەبعەن دروستبوونی گێچەڵی سێکسی بۆ کەسێک ئاسان نییە. چونکە وتمان جۆرێکە لە توندوتیژی، جۆرێکە لە بێزارکردن، بە تایبەتی ئەگەر دووبارە کرایەوە بە ئەنقەست بێ، ئەمە کۆمەڵێ هۆکار بۆ ئەو کەسە دروست دەکا. بە تایبەتی خۆی بۆ هەموو کەس ناخۆشە، بەڵام بە تایبەتی بۆ کەسێک کە خاوەن بڕیاری خۆی نەبێ، کە خاوەن دەسەڵات نەبێ، کە خاوەن کەسایەتییەکی بەهێز نەبێ، ئەمە قورسترە. بۆ نموونە کچێک کە کوڕێکی هەرزەکارە چی هەیە ئێشتا خودی خۆی نەناسیوە، یانی بەڕاستی هەرزەکار ئێمە بۆ ئەڵێین سەرشێتن، یەعنی هەر وا ناو ئەبرێ سەرشێتن وەکو ڕەشەباوان بۆ یەعنی ئێمە وا نایە ئێشتا خودی خۆیان نەناسێ بە دوای ناسنامەی خۆیان ناگەڕێن سەیرکە تۆ هەر لە هەرزەکار یا هەرچەند من نامەوێ باسی هەرزەکار کەم بەڵام ئەبێ لەوێوە بچینە ناوە تۆ جاری وایە لە هەرزەکار قسەی خۆشی بۆ کە لە پڕ هەڵئەچێ یەعنی هەر وەکو ڕەشەبا وایە لەبەر ئەوە هەرزەکارێک نازانێت چی بکا چۆن ڕووبەڕووی بێ بە تایبەتی کچانمان بە تایبەتی کچان یەعنی ئەو ترسەیان هەیە من لێرەوە دایمەن ئەڵێم ئەبێت ئازا بیت بەڵام چ کاتێکیش ئازابی ئەگەر هەڵە نەکەی زیاتر بەڵام ئێگە بەرامبەرت کرا نابێ بێدەنگ بیت یعنی ئەمان بێدەنگ ئەمە گرفتەکەیە بەڵێ ئەمە گرفتەکەیە کە بێدەنگ بوو چی ڕوئەیە کۆمەڵێ شت لە ڕووی دەرونیە ڕوئەیە ئەم کەسە هەڵچوونێکی زۆر زۆری هەیە ئەم کەسە زۆر زۆر تووڕە ئەبێ تەبعەن کەسوکارەکەی هەستی پێ ئەکەن خاستەن هەندێ دایک هەیە هەندێ باوک هەیە زۆر متابعەی کچەکەی یا کوڕەکەی ئەکا ئەزانێ کە ئەمڕۆ ئاسایی نیە لە چاو دوێنێ و پێرێیە ئەمە هەڵچوونی زۆرە دووهەمیان گۆشەگیرە بێ حەزەکا تەنیا بێ بۆ نایەوێ ئەو قسە و باسانەی کۆمەڵگا و دایک و برا و باوک بەرگوێی کەوێ ئەمە گۆشەگیریەکەی لەلایەکە لە ڕووی جەستەیی خۆیەوانێ دەروونی چی لێیە تەبعەن ئەدریناڵ ڕژێنمان هەیە کە زیاتر دەرەدرێ لەم کاتە دەمی وشکە بێ ئەم کەسە زۆر جار هەست بە دەموشک بوون ئەکا، زۆر جار چای زەق ئەبێتەوە، زۆر جار دڵی پەلە پەل ئەکا، خۆی هەست بە خۆی ئەکا، ئارەقکردنەوەیەکی زیاد لە حەدیە. ڕەنگە لە ئەگاتە ئەوەی کۆبوونەوەیەکا دابنیشێت بەڵێ خەیاڵی بڕوات، بەڵێ ئاگای لەو خەیاڵ ڕۆشتن کۆبوونەوەیە نەبێ. بەڵێ هیچ ئاگای لە دەوروبەر نامێنێ. بیر لەوە ئەکاتەوە چی بکا، چی ببێ، چی ڕوو ئەیا، ئەگەر ڕووییا، یانی ئەمە هەموو بیرکردنەوەی هەموو ئەو کەسانەیە. یانی بیرکردنەوەکانی ئەگۆڕێ. دواتر خەوی ناخۆش. زۆر جار ئێمە هەتا لە فلیم وینەکانا ئەیبینین لە پڕ دائەچڵەکێ جاری وایە ئەکاتە قیژاندن لەمەوە ئیتر خراپی ئەڕوا جاری وایە بە تایبەتی لە مناڵا مناڵ. مناڵێکی بەری تۆ ئەینێریتە دوکانێ پیاوێک دەستێکی بۆ ئەبا یان بەڕاستی ئەمە خۆی لە خۆیا جەریمەیەکی گەورەیە بەرامبەر ئەم مناڵ ئیتر عقدە پیاکا بەرامبەر کچ بەرامبەر کوڕ بەرامبەر پیاو بەرامبەر دەرەوە بەرامبەر هەموو شتێ وای لێیە مێشکی سەیتەرە نامێنێ بەسەر کۆئەندامی میزا میزەکا بە خۆیا یعنی ئەمە حاڵەتێکی ترە هەتا جاری وا ترس لە مەکتەب وای لێ تێکەڵ نا غیابە بێ ناچێتەوە بۆ مەکتەب ئەگاتەوە باشە مامۆستا وازێ ئێمە ئەم ئەم نیشانانەمان هەمووی بینی بەڵێ. باشە ئەم نیشانانەمان لە یەکێک لە ئەندامەکە کە خێزانەکەمانە بینی ئەمەی تایە و هەستمان بەوە کرد کە شتێک هەیە لەمەیە ئەوێ بیشارێتەوە بەڵێ. باشە چۆن ڕووبەڕووی ئەوە ببینەوە و چۆن وا لەو کەسە بکەین کە ڕووداوەکەمان بۆ باس بکات؟ بەڵێ خۆی کە ئێمە ئەڵێین پەروەردەی تەندروست تاکی تەندروست دروست دەکا کە تێکەڵ بە کۆمەڵگایەکی تەندروستی ئەکەی ئەمەیان زۆر زەرورە من پێشتر ئاماژەم پێیان بەڕاستی مناڵ دروستکردن ئاسانە بەڵام پەروەردەکردن ئەرکێکی قورسە من وەکو دایکێک قساکەم وەکو ڕاهێنەرێک وەکو مامۆستایەک یعنی هەرسێکیم تاقی کردوتەوە ئەزانم پەروەردەکردن ئاسان نیە من کوڕێ دروستکەم و تێکەڵ بە کۆمەڵگایکەم نەخێر بەخوا بێ متابعەی خەوی بکەی ئەبێ متابعەی خواردنی بکەی ئەبێ متابعەی قسەی بکەی ئەبێ متابعەی جل و بە ئەبێ هەموو ژیانی ئەو مناڵە بەڵام بە شێوەیەک ناڕاستەوخۆ نەک من هەر دەنووکم لەسەری بێ هەرچی کرد غەڵەتە نابێ وا بکەی ئەمە بکەی کەپتی لەسەر دروست نەکەم بەڵێ بەڵێ. کە کەپتم لەسەر دروست کرد بە عەکسەوە خراپتر ئەبێ مناڵەکە بە ناڕاستەوخۆ من ئەبێ دوای ئەوە ئەبێ ئێمە کاتیان بۆ تەرخان کەین بەڕاستی تەرخانکردنی کات دکتۆر کەریم قەرەچستانی قسەیەکی زۆر جوان ئەڵێ من دایمەن ئەو قسەی ئەو ئەڵێمەوە ئەڵێ با 24 سەعاتت هەیە یەک سەعات با لەگەڵ یەکترا کۆبینەوە خێزانەکانمان یعنی بەڕاستی ئێستا وای لێ هاتووە نمونەی ئەوەش بە نان خواردنێنێتەوە ئەڵێ زۆر گرنگە لەسەر ناخواردن لەسەر ناخواردن ئێستا زۆر کۆبوونەوەی جار دروست بێ زۆر جار پیاوان ئەڵێ باژنەکەم فێری سایەقی بێ بڕوا بێ ئەو پیاوەی بەژنەکەی ئەڵێ فێری سایەقی بێ لە خۆی دوورەخاتەوە لە خۆی و لە بەرپرسیارێتی دوورەخاتەوانێ بە عەکسەوە تۆ لە ناو مامۆستا تۆ پێ سەیارەیە باشە یانی ئافرەتان فێری سایەقی نا نەبن من لەگەڵیام من لەگەڵیام بەڵام چوونە دەرۆکان با بە یەکەوە بەڵێ بێ ئەوە جیا بۆ بۆ سەر ئیژە ڕۆن هەردووکیان و هەردووکیان سەیارەیان هەیە بە جیا ئەڕۆن بەڵێ بەڵێ بەڵام خۆ ئەشکرێ هەردووکیان هەر بە یەک ڕێگا بڕۆن یەکەم ژنەکە بگەنێ و دوای خۆی بڕوا بەڵێ یانی بە جدی دوورکەوتنەوە لە ناو سەیارەوە مناڵم دەستی پێکردووە ئەنجا دوایەوە نان خواردنەکانمان یەکێکمان سەعا یانزە نانەخوا یەکێکمان سەعا دوو نانەخوا یەکێکمان یانزەی شەو نانەخوا یانی ئەوە کەی نان خواردنە با هەر سێ ژەمەکە لە کاتی خۆیان لەسەر سفرە کۆ بیتەوە کەواتە کۆبوونەوەی خێزانی زەرورە بەڵێ. پێ بەخشینی کات بە یەکتر نەک هەر بەخشینیش تۆ کاتێ ئێستا من و تۆ قسە بۆ یەک ئەکەین زۆر جوان گوێ لە یەکتر ئەگرین زۆر خۆشە ئەمە کاتێک کە قسە بۆ یەکتر ئەکەین با ئاگادار بین یعنی گوناحن جاری وا هەیە مناڵەکانمان لەوانەیە خۆشم قاپم شتۆ قسەم بۆ ئەکا ئاگام لەو نەبووبێ ئەڵێ دایە لەگەڵ تۆمە یعنی ئەو مناڵە زەنبی چی هاتۆتە ژیان و قسە بۆ من بکە من خەیاڵم لای شوێنێکی کە بێ لەبەر ئەوە زۆر گرنگە گوێگرتن ڕوو بە ڕوو دانیشتی لەگەڵ ئەو مناڵەیە قسە بکەی دوای ئەوە هەندێ ئامۆژگاری هەیە بە ئامۆژگاری مەیکە بە کردار پیشانی مناڵەکەتی بە یعنی بە کردار زۆر زۆر مهمە ئێمە ببین بە پێشەنگێکی باش بۆ مناڵەکانمان و ئەجا چۆن مناڵەکەشت بۆ من باسکە ئەمەیان زەرورە چونکە مناڵ هەیە غامزە مناڵ هەیە شخصێتی وایە ناتوانێت شت باسکە بەڵام ئەی باشە من ئەگەر ئەم هەموو شتم بۆ مناڵەکەم کرد ئەو چۆن ئەبێ بۆ من؟ بە دڵنیاییەوە ئەویش متمانەی بە من ئەبێ. متمانەی بەوە ئەبێ کە دایکێکی، باوکێکی هەیە وەکو واجبی دایک و باوکایەتی بەجێ هێناوە ئنجا وەکو هاوڕێیەک وایە. چونکە ئێمە ئەبێ یەکەم واجبی دایک و باوکایەتی بەجێ بێنین ئنجا وەکو هاوڕێ بین لەگەڵ مناڵەکانمانا. کە وەکو هاوڕێ بووین هاوڕێ بۆ هاوڕێ دایمە قسە ئەکا. متمانەیان بە یەکتر هەیە. حەز و ئارەزوویان بۆ قسەکردن باشترە لەگەڵ یەکترا. کە ئێمە ئەوەمان کرد مناڵەکە بە دڵنیاییەوانە شتێ بوو پێت ئەڵێ من زۆر جار بە مێردەکەم ئەڵێم من ئەڵێم حەزەکەم کە چوومە دەرەوە هەرچی بوو بۆت باس کەم مناڵەکەم گوێی لێیە من بە مناڵەکەم ناڵێم من مەبەستمە کە مناڵەکەم گوێی لێیە کە مناڵەکەشم هاتەوە فێر بوون هەر لە ڕێوەکەینەوە دایە وامان کرد بە تەکسی ڕۆشن ئەوەمان کرد ئەومان کرد زۆر خۆشە کە تۆ ئەمە بوو جاری وایە پرسیارێک ئەکەم لە پڕ مەبەستمە ئیتر ئەویش ڕوونکردنەوەی تەواو ئەیان نەک من یانی زۆرینەی دایک و باوک هەیە بەڵام بڕواکەی باوکە بۆ هاتۆ بۆ کۆبوونەوەی باوکان نەیزانیوە کچەکەی لە پۆلی چەنە داخەمەشیان کارەساتە وەنیە کە نەزانی کچەکە لە پۆلی چەنە کچەکەی لە پۆلی چەنە ئێ باشە ئەمە کارەساتە من نەزانم کچەکە وەڵی بڵێم کتێبی مناڵەکانم لەبەرە یعنی ئەبێ ئاوا بی لەگەڵ مناڵەکەتا نەک ئەوەی کە سەعی پێ بکەی بەڵام ئەبێ بزانین لە چ مادەیەکا گەیشتۆتە کێ چ مامۆستای دەرزی پێڵێ یعنی کۆمەڵێ شتێ لێ نزیک بوونەوەی ئەندامانی خێزان زۆر گرنگە. بەڵێ باسمان لە زۆر شت کرد سەبارەت بە گێچەڵی سێکسی لە هەمووی گرنگتر کە باسمان نەکردووە و گرنگە باس بکرێت هۆکاری گێچەڵی سێکسی چییە؟ بەڵێ فعلا پرسیارێکی زۆر مەعقولە ئەمەیان زۆر زۆر ئەساسیە بۆ بەرنامەکەتان. هۆکاری یەکەمیان وتمان پەروەردەی نادروست ئەوە یەکێک لە هۆکارە سەرەکیەکان. من هەموو شتێ بشارمەوە و هیچ شتێ نەهێڵم مناڵەکە باس بکا ئەمە پەروەردەیەکی نادروستە. دووەمیان کێشەی خێزانیەکان بۆ مناڵەکە وا لێکات دوورەکەێتەوە تااقەتی دایک و باوکەکەی نیە تااقەتی خوشک و براکانی نییە هەڵیەت زیاتر هەڵیەت لەو ماڵە یعنی هەتا ژن و مێرد کە بینیان زۆر خۆش نەبوو سەیرەکە یا پیاوەکە زۆرترین کات لە دەرەوە یا ژنەکە زۆرترین کاتی لای دایک و باوکێتی یعنی لەبەرەوە کێشە خێزانیەکان ئەمە دوو شت سێمیان کەپتی جنسی کەپتی جنسیەکە زۆر زۆر وای لێ ئەکات کە ببێتە هۆی گێچەڵی سێکسی ڕاستە خۆ ئێمەش ناچین بە ڕاستەوخۆ هەموو شتێ بە مناڵەکانمان باسی جنس کەین بەڵام وەکو پێشتر ئاماژەم پێیا جنس هەر ئەوە نییە دوو کەس بەیەکەوە بن نەخێر مەبەستەکەی من ئا ئەمەیە سەیرکە ئێمە لە مەکتەبە لە خوێندنگایە وانەی زیندەوەرزانیمانەیە من مامۆستای زیندەوەرزانیم. بەس خۆزگە من وەسفی خۆم ناکەم بەس ئەڵم خۆزگە هەموو مامۆستایەکی زیندەوەرزانی گوێی لەم قسەیە ئەبوو یا هەموو مامۆستایەکی وانەی ئاین چونکە تۆ لە ڕێگەی ئاینەوە زۆر شت ئەتوانی بگەیەنی وە خوێندکار ئەونەی گوێ لە من ئەگرێ تۆ وەکو باوکێک یا وەکو برایەک مناڵەکە گوێ لێ ناتوانی ناگرێ بگەیەنی. بەڵێ لەبەرەوە وانەی ئاین خۆی پڕە لە ئامۆژگاری پڕە لە وتەی جوان تۆ ئەتوانی لە ڕێگەی ئاینەوە کۆمەڵێ شتی جوان تەرخان کەی خۆتی بۆ حازر کا یانی بەڕاستی مامۆستا ئامادەکاری نەکات با نەچێتە پۆلەوە یانی گاڵتە نییە من کتێبێکی زیندەوەرزانی بەس کتێبەکە نابێ بخوێنمەوە کۆمەڵێ زانیاری تر هەیە ئەبێ بیەم بە خوێندکارەکان بۆیە تێبگا بەڵام بەداخەوانە یعنی من تەلەبەم هەبووە خۆم مناڵی تەلەبەم هەبووە لە مەکتەبەکانە کە لە پۆلی نۆ گەشتمەتە سەر کۆئەندامی زاوزێ مامۆستاکە ئافرەت بۆ کوڕەکە ئەوانەی من کوڕن وتێتی پێویست ناکا بیخوێنە خۆتان بیخوێنەوە وەڵای ئەمە کفرە کارەساتم بە مدیرەکەیانم وتوە هەتا مدیرەکە وتی تۆ وەرە بۆمان بڵێرەوە یعنی منیش خۆم پۆلی دوانزەم وتە تۆ نەمتوانیوە بچم یا کوڕەکانی خۆمی لێ بۆ لەوانەیە حەزیان نەکردبێ بەڵام ئەی مامۆستا ئافرین تۆ مامۆستایەکی تۆ کەسایەتێکی بەقوەت هەیە بۆچی ئەو بابەتە باس ناکەی باشە تۆ باسی مێشکیان بۆ کەی باسی دڵیان بۆ کەی باسی چاو و گوێچکیان بۆ کەی ئەی باسی کۆئەندامی زاوزێیان بۆ ناکەی پێکهاتەکەی فرمانەکەی کە تۆ ناسی تەلەبەکە یەکسەر ئەڵێ ئەها مامۆستا مامۆستا لە باسی سەردەمێکا نەکرد. هەر وەرەقەکان هەمووی ئی نەکراوە ئەی ئەمە هەر داغڵ نابوو بەڵێ بۆ تاقیکردنەوەش. ئێستەش مامۆستا هەیە پۆلی دوانزە لەم شاری سلێمانیە من تەلەبەم هەیە ئەو بەشە تەرک خسوسیە ئەکرا. ئەڵێ نایەتەوە دەوەرە سەیری سوئالی بەکەلۆری کە بزانە هەموو ساڵی ڕەسمی لە ڕەسمەکان هی ئەو کۆندامەیەتەوە چۆن نایەتەوە تۆ کەرتێکە بەندێکە شتێکە تیاهێتەوانە لەبەرەوە ئەمەیان زەرورە خوێندن لەناو خوێندنگایە ئەمە پەروەردەیە ئەمە پەروەردەی سێکسیە کە تۆ ئەم دەرزە بە تەلەبەکە ئەڵێی ئەمە یەکێکیان دووهەمیان هەر مامۆستایەک یا مامۆستای زیندەوەرزانی کاتێک خوێندکارەکان ئەباتە سەفرەیان پێکە ئێمە شتێکمان هەیە بە ناوی گەشتی زانستی ئەم گەشتە زانستی با بیان بم بۆ چاڤیلاند من لەوێ گورگێکی لێ شێرێکی لێ شتێکی لێ بێچووێکی لەگەڵە ئەڵێم ئەزانن ئەمە چۆن زۆر بووە ڕێگەی زۆربوونی ئەم ئاژەڵەی بۆ باس ئەکەم ئەمە پەروەردەی سێکسیە باسی پەپولەیەک بم بەسەر گوڵێکەوە نیشێتەوە ئەڵێم ئەمە تاکێکە پێویستی بە تاکێکی کە هەیە بۆ زۆربوون باسی گوڵێکی بۆ کەم خونچەی کردووە باسی پەڕین و پیتێنی ئەو گوڵەی بۆ ئەمە تۆ چی کرد کۆمەڵی زانیاری و پێبەخشی دوای ئەوە ئێمە ئایدزمان هەیە باسی ئایدزمان هەیە لە کتێبەکە تۆ هەر بە ڤیدیۆی ئەنیمەیشن ئەونە زۆرە ئەتوانی هەمووی هۆکارەکەی چارەسەرەکەی خۆ پاراستنەکەی دەرمانەکەی ئەتوانی هەمووی بە ڤیدیۆی پیشان بەی ئەمە پەروەردەیەکی سێکسیە کەواتە خوێندنگا و مامۆستا دەوریان هەبوو لە پەروەردەیا. باشە پرۆسەی پەروەردە لەویا بۆشاییەکی بەجێهێشتووە تۆ باس بەڕێزت باست لەوە کرد قۆناغی دوانزەی ئامادەی کە بەشێکی تیایە باس لە کۆئەندامی کۆئەندامی زاوزێ زاوزێ بەڵێ. ئەکات باشە ئەی ئەگەر باس بێین لە باخچەی ساوایانەوە، ئەگەر بێین لە قۆناغی سەرەتاییەوە کار لەسەر ئەم مناڵە بکەین بە شێوەی بیرکردنەوەی خۆی. باشتریش ئەوە زۆر زۆر شتێکی باشە و یەکێ لەو شتانە کە وەکو خۆم چونکە admin ی page ێکم بەڕێز دکتۆر ئالانمان هەر لەگەڵە متابعەی هەموو شتەکانمان ئەکا داواکار داوام کردووە لەسەر سێکس لەسەر ژینگە سێ شت بوو لەسەر بەها کۆمەڵایەتیەکان لەسەر ئەم سێ بابەتە با ببێ بە وانەیەک هەر بە یەک وانە یەعنی بڵێ مادەیەک مادەیە بێ ساڵانە لە ئیبتیدایەوە پیا بێنێ بەڵام مامۆستاکان دەوریان پێ ببینرێ ئێستا بەها کۆمەڵایەتیەکانمانێ بەڕاستی شتی زۆر جوان باسکە بۆ نمونە باسی لێبوردەییەکە یعنی ئێمە لێبوردە نین بەڕاستی ئێمە لێبوردە نین بەرامبەر کەسەکانی بەرامبەرمان بەڵام تۆ وەرە مناڵێ لە ئیبتیداییەوە فێرکە کە چۆن لێبوردە بێ مناڵێ فێرکە کە چۆن دزی ئەکا ئەی دەرەنجامی دزیەکە چی ئەمانە هەمووی لەو کتێبانە هەیە بڕواکە لەبەرەوەی نمرەی لەسەر نیە کەس نایخوێنێ. بەڵێ مامۆستا لە کۆتاییە ئەمەوێت پێم بڵێیت ئەو سیمینارەی کە لەم چەند ڕۆژەیە بەڕێزتان بەشدار بوون تیایە و ئەنجامتان نا. ئەم سیمینارانە تا چەند گرنگە لە بگوێزرێتەوە بۆ ناو قوتابخانەکان لە قوتابخانەکانە بە تایبەت قوتابخانە ناوەندی و دواناوەندیەکان؟ بەڵێ تەوان ئەو سیمینارەی ئەنجاممان نا کەسانێکی خۆتان ئاسا نوخبە بوو هەڵمان بژێرە بوون لە هەموو چونی توێژەکانمان هەڵبژاردە بوو ئیتر لە شارەزا و نەشارەزا لە ڕۆشنبیر و ناڕۆشنبیر لە ئاینی و نائاینی لە هەموو بابەتێکمان هەڵبژاردە بوو تەبعەن هەر یەکێک لەمانە ئەچنە ناو کۆمەڵگای خۆیانەوە هەر یەکە هەر یەکە لە ئێمە بینەری خۆی هەیە لەبەر ئەوە ئەمەمان تێکەڵ کرد لە ناو خەڵکا باشە لە ناو خەڵکا بڵاو بۆوە بەڵام ئایا بە سیمینارێک کۆتاییە نەخێر بەڵام بەڕێز تڵێی لە پەروەردە تەبعەن من کەسانی پەروەردەم بانگهێشت کردبوو یەکێکیان ڕوونکردنەوەیان بۆیان ستریفە ڕێز و سڵاوم هەیە بۆی مدیرەی ڕۆژهەڵات پەروەردەی ڕۆژهەڵات ڕوونی کردەوە کە هۆکارەکە چی بووە نەهاتووە بەڵام هەموو کاتێ ئەو لە سیمینارەکانی منە ئامادە بووە و ڕوونکردنەوەش ئەیان لەسەر ئەوش بابەتانەی باسی یەکەم ئێمە داوامان کردووە و چەند ڕێکخراوێکین و سکرتاریەتی ژنانی زەحمەکێشانیش لەگەڵمانان کە هاوکارمانن وەکو پڕۆژێک ئیشکەین بۆ ئەمساڵی خوێندن کە چونکە گێچەڵ بڕوات بێ لە ناو خوێندنگاکانا زۆر زۆرە لە ڕێی خوێندنگا کە خوێندکارەکەیە بۆ ناو یعنی ئێمە شتی وا ئەبینین جاری وا هەیە ئەها سام ئەتگرێ ئەڵێی خوێندن چەند پیس بووە ناو پەروەردە چەند ناخۆش بووە کە خوێندکارەکە باسیەکە بەڵام ئەو یە بۆ خوێندن لە لایەکەوە تووشی زەبرێکی دەروونی قورسە بێ لەبەرەوە ئێمە داوامان کردووە کە تێکەڵ بین لە ڕێگەی کۆڕ و سیمینارەکان لە ناو خوێندنگاکانە پڕۆژەکە لە نووسینەوەین ئێشتا نەچوینەتە پێشەوە ئیشەڵا بۆ ساڵی خوێندن لە وەکو مەنهەجێکی لێ کرێت یان وەکو سیمینار؟ نەوەڵا هەر وەکو سیمینار ئێستا ئێمە ساڵانی کە سیمینارمان ئەکرد مەسەن لەسەر ڕێگەی وانە وتنەوە تەکنیکی هاوچەرە. مامۆستا تا چەند گرنگی بە قۆناغی سەرەتایی ئەیەن؟ کور ڕەنگە خێزانێک هەبێ هۆشیاریکی ئەوەی نەبێ لەسەر گێچەڵی سێکسی و ڕەنگە پەروەردەیەکی دروست لە ڕووی گێچەڵی سێکسیەوە نەیان بە مناڵەکەی. ئەم بۆشاییە پەروەردە تا چەند گرنگە ئەمە پڕکاتەوە لە قۆناغی خۆی سەرەتاییدا؟ زۆر زۆر زەرورە، بەڵام لەوانەیە مناڵێکی سەرەتایش هەموو خێزانێ پێی قبوڵ نەبێ هەموو وشەیەکی بەرگوێکەیە ئەوەی ئێستا ئێمە لەم بەرنامەیەمان باسمان کرد ناتوانین بۆ مناڵێکی سەرەتایی بەڵام وەکو وتم تۆ هەندێ ڤیدیۆ هەیە هەندێ وێنە هەیە هەندێ قسەی ئاسایی هەیە هەندێ وت حەدیس هەیە ئەتوانی بۆ ئەم مناڵانە بکەی بە سیمینارێکی دە دەقە چارەکی ئەمە لەلایەن لەلایەکی کەیانەوانەیە من ئەڵێم با خێزانەکان تێکەڵ پەروەردەکەین خۆی خێزانەکان گرنگە چونکە خێزانەکان زۆرجار بێ ئاگان لەوەی کچەکەیان چۆن هەڵسوکەوت دەکا کچەکەیان ڕووبەڕووی چی بۆتەوانەیە دەرەنجامی ئەم کچیان کە تووشی ئەم هەڵەیە بووە چییە لەبەرەوە من یعنی ئەوە پێشنیارێکە بۆ زۆربەی بەڕێوبەرەکان ئەڵێم با کۆبوونەوەی باوکانمان تەنها ئەوە نەبێ هەندێک قسەی سواو کە ساڵانە ئەکرێ نا خێزانەکان لەگەڵ کچەکان یا کوڕەکان لە دوو بەشا دابرێ ئەم لا بکرێ لە کۆبوونەوەی باوکانە ئەم لا بکرێ بە خێزانکان لە بەکرێ بە خوێندکارەکان لەویا گفتوگۆ پیا ئەبێت هەم خێزان لە مناڵەکەی تێئەگا معاناتی چیە هەم مناڵەکەش فێرەبێ کە دایک و باوکەکە ڕەنگە ئەوانیش قسەیان بەڵێ هەبێ لە ئەوانیش کۆبوونەوەکە قسەیان هەردوولا من بەڵێ بەڵێ کردوومە من خۆم سیمینارم ئەوە کردووە لەسەر هەرزەکار فعلا دایک هەبوو وتێتی ئۆی من تێ نەگەیشتووم لە کچەکەم هەتا ئێستا هەر لە سیمینارەکە دەست کردووە بە گریان وتێتی من نەمزانیوە ئەم تەمەنە ئەم چونکە تەمەنی هەرزەکار تایبەتمەندیی خۆی هەیە. وتیەتی من لەم قۆناغە تێنەگەیشتم هەر وەکو گەورەکەم تەسەروفم لەگەڵ کردووە. کەواتە هەموو ئەم بابەتانەش یانی تۆ کچەکەت یەتەوە لە مەکتەب بە شت ناخوا باشە ڕۆژێ نەیخوارد دوان نەیخوارد بوو بە هەفتەیە ئەم کچە ڕەنگی زەرد بوو ئەم کچە تووشی سکچوون چوو ئەم کچە سەعی نەکرد ئەم کچە وتی ناچمەوە کەواتە کێشەیەک هەیە من ئەگەر لە سیمینارەکە باسی ئەمە بکەم بۆ دایکان و باوکان چونکە لەوانەیە مەنتیقە تا مەنتیقە فەرقی هەبێ مەنتیقە هەیە عەشایرە زۆر گوێگرێکی باش نییە بۆ مناڵەکەی زۆر مهتەم نییە بە خوێندن زۆر مهتەم نییە بەوەی کچەکەی تووشی کێشا بێ بەس ئەگەر ئێمە باسی کەین وەکو مامۆستایان وشیاریەک ئەی بە دایک و باوکان ئەتوانن لە ڕێگەی یعنی ئەتوانین ئێمە کەلێنێکی گەر کەمیش بێ لە ڕێگەی پەروەردە پڕیکەینەوە. سپاس بۆ بەڕێزت مامۆستا گەشەوە عەبدولقادر هەم مامۆستا هەم ڕاهێنەر گفتوگۆیەکی خۆش بوو و ئەمە پێویستی بە بەرنامەی زیاترە بەڵام کاتی بەرنامەکە دەستی ئێوەش خۆش بێت بۆ هەڵبژاردنی ئەم بابەتە. سپاس بۆ بەشداریکردنی بەڕێزت.